یەکێک لە هونەرمەندە دیارەکانی باشووری کوردستان کە ئەوی شوان خەرەداخیە شوان بەپێی ئەو خزمەتە زۆرەی کە بە بواری میوزیک و گۆرانی کوردی کردووە لە ماوەی 20 ساڵی تەمەنی خۆیدا خاوەنی چەند بەرهەمێکی ناوازە و جوانەوە هەمیشە لە ڕێگای بەرهەمەکانیەوە هەوڵیاوە کە خزمەت بە سروشت و جوانی کوردستان و عاشقانەوە و ئەو کۆی ئەو لایەنانی تر کە خۆی هەمیشە حەزی کردووە لە بابەتە هونەرەکانە کاری لەسەرکە لا نوێترین کاری قسە و باسی کردووە لەسەر ئەو کارە ساتە سروشتی کە لە شاری هەولێر ڕوویاوە بۆی خنکاندنی زیاتر لە 11 کەس و ئەوشی کە تا ئێستا دیارنەماوە کاکە دانەر کام مناڵێکی بچکۆلەیەوە و بووە دەنگانەوەی پارچەکانی تری کوردستان و قسەی زۆری لەسەر کراوە هەتا ئێستاش گەڕان بۆ تەرمەکەی بەردەوامە ئەویش لە کات و ساتی خۆیان و لە کاتی هاتنی ساڵی نوێ و پێشوازی لە ساڵی نوێ ئەو بە شێوازێکی جیاواز سەرکاری کرد لەسەرەوەی کە پێشوازی لە ساڵی نوێ بکە ئەوی ژووتنی گۆرانیەکە بۆ ئەو و لاوانەوەیەکە بۆ دایکانە کە خۆی وتێتی هەروەکو خۆی ئاماژەی پێکردووە ئەو لە باتی لە نێو هۆڵەکانە گۆرانی بۆ ساڵی نوێ بڵەوە دڵخۆشی خەڵک ئەم بە شێوازێکی تر ئەو پێشوازی لە ساڵی نوێ کردووە و بە هیوان کە هەمیشە لەو کارەساتە سروشتیانە بە دووربین کە ئەمە دەست و دەسەڵاتی کەسی تێدا نییە بەڵام هەبوو نیشانە بێتە هۆی کاردانەوە لەلایەن هونەرمەندانەوە و هەرێک لە ڕێگای هونەرەکەی خۆی و کارەکە لە سەرم بابەتە کاکەشوان ئەمە نوێترین گۆرانیتی خۆیەتی کە لە تۆڕی کۆمەڵاتی خۆی بڵاوی کردوێتەوە ئاماژی بۆ کردووە کە وەک هاوخەمیەکی خۆیەتی بۆ کوردان کە لە هەر پارچەیەکا بندووچاری هەر گرفت و نەهامەتێک ببنەوە ئەم بتوانێت لە ڕێگای هونەرەکەیەوە هاوخەمی خۆی دەرببڕێت. هونەرمەند شوان خەرەداخی گۆرانیی بۆ لاوانەوەی دڵی دایکان و دانەری کۆچ کردو کە تاکو ئێستا لاشەکەی نەدۆزراوەوە بڵاو کردەوە. شوان خەرەداخی لە هەژماری ئینستاگرامەکەی گۆرانیی بڵاو کردوێتەوە ڕێگاند و جیاواز لەو هونەرمەندانی لە هۆڵەکان گۆرانی بۆ شێوی سەری ساڵ دەڵێن حەزی کردو ئەم شەو گۆرانی بۆ دانەر بڵێت. شوان وسیوەتی حەزم کرد گۆرانی بۆ دانەری فریشتە و هەموو ئەو گەنج و لاوانە بڵم کە بە هەر هۆکارێک بێت ئەم ساڵ کۆچی دوایان کردو و گیانێشتون دەمەوێت دڵی دایکان بڵێن و هاوبەشی خەمیان هەر چاڕێت هەلوورکی مناڵی دۆف هەڕام دەژەنم لای لای نەمامی گیانم من وێنەی باخەوانم بادڵ چاودێری دەکەم خاوە دەرد لە گیانم خاوە دەرد لە گیانم هەی لایە لایە لایە